دەستوەردانەکەی ئەم جارەی ئێران تەواو جیاواز بوو. ئەگەر جاران لە ڕێگەی سیاسیەوە دەستی لە کاروباری ناوخۆی عراق و هەرێمی کوردستان وەردابێت، دەستوەردانەکەی ئەم جارە لە ڕێگەی سەربازی و موشەکەوە بوو بۆ شوێنی خەڵکی سڤیل. بە بڕوای چاودێرانی سیاسی، ئەم هەنگاوەی ئێران ئەگەر بەری پێنەگیرێت، دوور نیە زەمینە سازی بۆ وڵاتانی دیکەش بکات، ململانەکانیان بێننە ناو خاکی عراق. ئەم هێرشەی دەوڵەتی ئیران بۆ سەر هەرێمی کوردستان و بە ئامانجگرتنی پێگەی مەدەنی، پێشێلکردنێکی زەقی سەروەری دەوڵەتی عراق، و لە هەمان کات ڕێزنەگرتنە لەو پەیوەندیە مێژووی و سیاسی و بازرگانی کە لە نێوان هەرێمی کوردستان و دەوڵەتی ئیران هەبووە، و گرنگە دەوڵەتی عراق، کۆمەلگەی نێودەوڵەتی و حکومەتی ئێران بەتەک ئەم داواکاریی حکومەتی هەرێمی کوردستانەوە بێن، لیژنەیەک بۆ دەرخستنی ڕاستیەکان پێک بهێنن، بۆ ئەوەی بۆ هەموو لایەک ڕوون بیت کە هەرێمی کوردستان هیچ کاتێک سەرچاوەی هەڕەشە بۆ هیچ وڵاتێکی دراوسێ، و ئەم تۆمەتانەش ڕاست نینە، و بۆ ئەوەش هیچ کاتێکی تر ڕێگە نەدرێتن بە دووبارە بوونەوەی ئەم جۆرە هێرشانە، و بیانو نەداتن بە وڵاتانی تری دراوسێ کە هێرش بکەنە سەر هەرێمی کوردستان یان هەر ناوچەیەکی تری عراق، و دووبارە سەروەری عراق پێشێل نەکرێتن لەلایەن وڵاتانی دراوسێ. هەرێمی کوردستان بەردەوام هەوڵی داوە بۆ ئەوەی هاوسەنگی لە ناوچەکە بپارێزێت، و خاچی هەرێمی کوردستان نەبێتە مەیدانی یەکلاکردنەوەی ململانێ سیاسی دەرەکەکان. بەیەک ئاست خەریشی وێستکردنی پەیوەندیەکانی لەگەڵ هەموو وڵاتانی هەرێمی و جیهانی. ئەو هێرشە موشەچیەی کە کۆماری ئیسلامی ئێران کردە سەر شاری هەولێر هەرێمی کوردستان سەرەتایەکی مەترسیدارە لە ئاستی منتیقەکەدا، و یەک هێرشی پێشتر کراوە، ئەمەجاری یەکەم نەبوو، بەڵام ئەمجارە کۆماری ئیسلامی ئێران خۆی ڕایگەیاند کە ئەوان ئەو هێرشیان دەست پێکردی ئامانجی دیکەیان هەبووە. ئەمە سەرەتایەکی مەترسیدارە هەم لە ئاستی عێراق هەم لە ئاستی منتیقەکە، بۆیە پێمان وایە لە عێراقیش و لە ئاستی دەولیش پێویستە ڕوبەڕووی ئەو جۆرە هێرشانە ئەو سیاسەتە بەڕاستی سنوورێک بۆ ئەو هێرش و پەلامەردانەنە دابنرێک کە وڵاتێک سیادی وڵاتە چیتر پێشێل دەکا، و ئەمە سەرەتایەکە لە منتیقەکەدا منتیقەکە دەباتە ناو قەیرانێکی گەورە. هێرش بۆ سەر هەولێر بەر لەوەی هێرش بێ بۆ سەر هەرێمی کوردستان پێشێلکردنی سەروەری عێراقە. بەڵام تا ئێستا لە لێکۆڵنەوەی هێرشەکانی ڕابردووی سەر هەولێریشدا هیچ کەسێک دەستگیر نەکراوە، و ئەنجامی لێکۆڵنەوەکان لەلایەن دامەزراوە فەرمیەکانی عێراقەوە ئاشکرا نەکراون. نەورۆز عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.